اجي زانا كردي اجي هالمنطق اجي محمد الريكان زراري ضل يا ميار مزواني بحار بيد ليش ضل يا ميار مزواني بحار بيد ليش همو الى سايتويا تحت مسوا وهمنيش بقرباني بالات وبالات كوتو مجيش بايا دار بيلانا بايا دار بيلانا من نيلين بندي دريش اخيري ملح مري فرماندك يا بنديش فرماندك يا بنديش هروي تورو يشتي دابراي من مردم لهي زرندا يستشماوم ليادي خندو ناسو مكرندا شنباي الشمال دهاد لقلبوني عترندا جسم ديلو كنتبو لني قاي فرس حرندا بيتن سارار من هبوم لندو عاول الزكرندا يادقار يكال السوتان لني وقري خدرندا شين بيني ايمابو همي زربي سفرندا او شاواني مازدكم او ابوي دكم قعده وكغري كان زراري صلالو بيا ومرده شركة كورين جنابته يا ديكاك محمد يا ديكاك محمد نازداري نازنيني سنجوان وخشيريني كافر بقربان ذبا بوتي حالم نابيني بتصاوت جوانا كانت صار يشكري بريني لبره ولي والدمره لبره ولي والدمره شيرنا وجهي هنجيني زانو ابنا شيليدا منطق توش بدربيني بايا دهر بيما ريكان مردي مردان دبيني قاعد ريكان زراريا بالاين دا ديني محمد ريكان زراري بندم دنجي هالديني بايا دربي انا نالي بندم دنجي هالديني صلصلا ولك تسكي اعلم بوخاتو اللي بوخاتو روجيني بايا دربي بيلانا بندم بندي بيقديني اوصال ابو قرعانا قردي فلوش شيريني اوصالش قربي دوا قربي فلوش شيريني لكن حاجي يوسفي مال احمر نابيني مال احمر نابيني هروي تيلم نورا بنورا تيخمد الله كم زوزورا بناوشي جان الكون وكالك وبندورا لقالك حمد تيلم لقالوي امبراطورا بدردي كابرا ديكو جياني خوب غورا جياني خوب غورا ملا عمر يجنبيه تيلم بفول كلورا بسري حما بندو شزورا ملا زورا شزورا ملا زورا درد المال مايا دمي دي دمينايا درد المال مايا دمي دي دمينايا شو مدى خواسي آيا او دها نتسايا لبرها ولي بيدمرا ضلي بيشي فورقايا لو التيار نمدورا اقام لخوم نمايا لو برشا في دمرا وكارش ميدولايا فايا دربي بيلانا استاذ شعر زايا قاعدي ريكان زراريا قاعدي لقو ريدايا محمد ريكان زراري ضلي قرآن وخاتو روشي دليا بندم بندي لدوايا وخاتو برشي دليا بدور بيلا بالله وخاتو رشي دليا ملوقا خزين وسرايا شوف سيكاك ريكاني بدور بيلا بالله زانو بنا الشيليدا ويشرشك جاونايا لي الله المتبدك شن عادي كاميرايا بينا صحة ما بندو لو بندانا جديهايا اقرب كوتا سربندان هرد الله كاربايا ساري فر مرحبايا ويبان الليلة وينايا دوبارة اي بيلانا بندم بندي لدوايا يا دي ملاح ومريم صلاة لو ما مصدايا لكن حازي يوسفي شبه والله وباللايا يقدو صال بيش يستاكا اي قردك رادي حايا قوت يا فرمان بيلانا قريتو لو الرقايا هزار دي حايا كرا هزار دي حايا استنى تدفينيا شبه والله وباللايا ليسو زورة والله زورة ما مستا زورة تصد راستو الروايا والله فرمان بيلانا جيت قد بدا بولايا اوصل هيس كسبوتنايا تشوك السيقات نمايا هروي اول بناوي خدا كار صاصي
رزق و ڕۆزی هەرچی بوو نەوەرانە دنیا چەند گەڕەنسانە مرۆڤ کێسەر گەردانە هەر یەکە و بەناوعێکە دەنگەڕێ بە دوای نانە یەکێ ڕوت و ڕەنجاڵە یەکێ خاوەن سامانە یەک مامۆستای مەکتەبە دەبێژێ دەرزووانە هەیە ڕۆژ تا ئێوارێ پاڵدنێ عارەبانە پێمە سەر باسی خۆشم وەکو یەکێک لەوانە هەمووتان باش مناسن ئەمنم فەرمان پێلانە ڕاستی ئەم ماوەیە دڵم زۆر نیگەرانە من وەکو هونەرمەندێ لە مانگی ڕەمەزانە وعدمدا دوورکەومەوە لە دانیشتنی شەوانە ئەگەر دروم کردایە نەما دڕیە و شعرانە بەڵام هەندێک جار قەدەر کە دێ بەسەر ئینسانە ڕێگای بەرن دەگۆڕێ پیاو دەخاتە تەنگانە ئێوە تەنها دەزانن لێم بدەن تیروتانە لە پێشڕە ئاگادارین لەو وەزع و گوزەرانە لە پێنەو ماعیشەت و ماڵ مناڵ و خێزانە مەجبورم ململانێ بکەم لەگەڵ ژیانە بۆ یەکەم گەڕامەوە بۆ ئەم جێگە و مەکانە چاوی هەمووان ماز دەکەم خزم و دۆست و بێگانە کاک حەمە پاندۆ دێڵێ لەگەڵ مامە فەرمانە بەندی کاکە محەممەدە چون کوڕی مامڕێکانە بەندی ڕۆژین خانم جود لەگەڵ پەرژین خانە چاوی ڕێژین ماشەکەم دەڵی شێری مەیدانە ئەو سێک شەفایەدار بن کچانی مامڕێکانە بۆ عەشرەتی زراری بۆ عەشرەتی زراری پیاوەتی لەوان جوانە بۆ کاک سالار زراری دەڵی یوسفی کەنعانە دەڵی یوسفی کەنعانە بۆ ڕەشەی برام دەڵێم دڵم مامەڕێفانە دڵم مامەڕێفانە دەردن لە ماڵم زێنە شلشل خۆ بلەنجێنە دەردن لە ماڵم زێنە شلشل خۆ بلەنجێنە ڕوخساری جوانی یارە لە من بۆتە هاوێنە وەیە گەر دێوانەی تۆمە دەیە تۆش گەر نەدەهەڵێنە ئەگەر دێوانەی تۆمە ئەتۆش گەر نەدەهەڵێنە کەعدەی ڕێکان زرارە یاڵە زان و جانەتۆ یاڵە زانە جانەتۆ وەدە قەژمەی وەستێنە پایەدار بێنە ناڵێ خۆشی کردووە ئەو شوێنە پایەدار بێ بێلانە وەسحەکەی مەشێوێنە فەرمەجان وەچی پێرە دەفتەری مەدڕێنە گەر یەک مەلا لە بۆدات کۆری سەفەم مشێنە هەرەوەی خەتەن لەیبانی خەلە ئامینە دەم بچکەلە زانیار لێ دەم بەپەلە زانیار لێ دەم بەپەلە هەتەقم وە قومبەلە لەگەڵ کە حەمە بەندۆم بەڕاستی زۆر بێحەلە مەلاشم بەدەست نەکەت بۆ خۆم دەبم بەمەلا بۆ خۆم دەبم بەمەلا لەبەرەو مەمکە دەمرە سەزوان و سپی خڕی وەیە گەر دێوانەی تۆمە ئەتۆ سوغمە دەردەڕێ ئاوێزانی باڵات بە مامەشی ئەمەن گوڕێ دەحدەی ڕێکان زرارە فەقەت دێڵێم بە پڕێ چاچی پێدا هەر دەڵێم ئەشۆ دێڵێم بە پڕێ سمبوڵی حاجی جەلە دەتناسم شازی کوڕێ پایەدار بێ بێلانە لێت ناکەم نۆرە بڕێ بە خۆت ببیەم مەلای خۆت کەس یەک کیلۆش ناکڕێ بەرەوەی بمرێ عەمری نەمێنێ دەیا و کچەی بێوەفایە گۆشەی دڵی یارەکەم دەی هەزار سەودای تێدایە زانیار کێن جوانی لێدا سڵاو لەو مامۆسایە هەمشۆ مامەڵەمەد منتگ وام ئایدی کامێرایە بۆ کاک ڕێکان زراری چی زراری دنیایە ڕەمەزانمان نزیکە ئەبە وەڵڵا بیلایە من لە هیچ شتێ ناترسم ڕسق لە دەستە خوایە ڕسق لە دەستە خوایە تازەم یارێ گرتووە جوانە بەناوی مەڕوە تازەم یارێ گرتووە جوانە بەناوی مەڕوە لەوەتەی بووی بە دۆستم خەبەر لە دڵێ مڕوە پایەدار بێ بێلانە لەسەر ئەو ڕتمەی دەڕوە ئەوە جوانی بۆ دڵێم ڕسق هەیە لە لای خوا وەڵڵا گەر بە خۆت مەلابی ئەگەر بە خۆت مەلابی لەسەر ئەو ڕتمەی دەڕوە وەڵڵا بەس هەڵمەدمەتک دێتن پەق لە هەوەی دەخوا بەس ئەگەر ئەو بێ بخوا هەرەوەی دەم تووشن دەم سووتێنن دڵم عاشقی سیمایە ئەوە سێدارە ساڵە ئەو کچەم لەگەڵایە بابی دڵێ نادەمێ هێشتا کە شووینایە بابی دڵێ نادەمێ مناڵە شووینایە بۆم بڵێ حەمە بەندۆ ئەو بەندەی نەوەترایە بۆم بڵێ حەمە بەندۆ ئەو بەندەی نەگوترایە فەرمان بێلانەش دێڵێ بەبای خەیاڵیانایە بۆ زراریەکان دەڵێم شێرە پیاوی تێدایە من زراریم لە پشتمێ احتیاجم بەس بەخوایە زراریەکانم پشت من احتیاجم بەس بەخوایە ماکی ڕەمەزان نزیکە هەرگیز ڕۆژ
ڕۆژێکی مایە هەرمێزێکی لێتا دەنێم ئەو برم و پەقلاوایە دەسادەی تۆ بەکاران بەو کەسەی بەسەریایە بەو کەسەی بەسەریایە هەڵمەت لای بکاتەوە حەمە بەندۆی لەلایە حەمە بەندۆش وە فەرمان بینە تورشی دانایە ئای لام لان و لەولانە بەم کوێ خای دومام کانە بەم لام لان و لەولانە بەم کوێ خای دومام کانە بەم ئەگەر میوان ڕادەگری با ئەم شۆ میوانە بەم ساڵیادی مام ڕێکانە یاخوا بە قوربانە بێ هاي دردن لمالم سازوان قول الدعوة بتصنع دردن لمالم سازوان قول الدعوة بتصنع عرض لي قرمان دكي لك دميخ يا بندن عرض لي قرمان دكي لك دميخ يا سربندن شاد من أهلي زراري هاتو مقعد الريكا كاكا سالر زراري عرصب لي بتصوان كاكا سرهنزي سورتي تدوين من ريزي مردان سنبولي حاجي زلال شندم بيتن بقرحان أول زواني بو أدليم هي مخواري بب هەرایلە بەهاری بەختم سەوزایی تێدانیە هەتا ئەولادم نەبوو دەم دەزانی خەمچیە فەرمان و حەمەد دێڵێ ئەوەی عەسمان بۆ دەکا مازان یار کوردیە بۆ کاک هەڵمەد منتکە حەلی نییە و حەلی نییە بەندی مام ڕێکانە هەر شێکی زراری هەرە بۆ کاک ڕێکان زراریە ئەو شۆکە یادگاریە دەشمە فەرمان بە حاجیم لێمە کە دوژمن حاجی زۆر مەردە حەمە بە قورئان نەوعینیە بە دین نەوعینیە هاي لدرقاي دلي ددم ودرقانا كاتوا نامي لبو دنيرم وتزوى ناداتوا شيتو شيداي بالاتم بابا شنو بالاتوا قعدي ركان زراريا دانيش دوم للاتوا ركان جاكا كلي مقدري خوي داتوا سومك عازي يوسفي بندم بندليتوا بند زواب هەر ئازادی لە سەرکێڕم تا دەگاتە دارەت و ئازادی لە سەرکێڕم تا دەگاتە دارەت و گوڵی سەر تۆپی جوانان عەشقم بە چاوی هێش و لەگەڵ حەمە بەندۆمە ئەوە دێڵێم دوو بە دوو بەسەری مامە ڕێکان کولێرەکەم بیر نەبوو ئەچمە پێش دووکانی خۆم کولێرەکەم بیر نەبوو کولێرەکەم بیر نەبوو لە هەموو هەولێرە لە هەموو ناو هەولێرە لە هەموو ناو هەولێرە بە شاید بەندوو بە دوو لە هەر جێیەک من داینێم بازاڕی خۆمم هەبوو بە شاید ببن هەموو هاي ليو شيرنا وقمي شازوانكي دربندي عليرا لسرجيرا عطاسيراي دربندي كوتو مصودا سريد دلي ما تدبتني هاي كوتو مصودا سريد دلي ما تدبتني باي دربي اننا ليو شو ديلم بمردي وكل ريكان زراري ديلم لبو محمدي باي دربي بلانا ديلي وشي مامندي ديلي وشي مامندي باي دربي بلانا باقل دكم مفندي كل يرك إخوان يا فرمان لو يشاقردي هاي غريبي ودردي دوي ڕۆژی سەڵجار مردنە هەی لەو دڵم خەم دەسووتێ کێشەی لەناڵی منە ئەو دڵم بووە بەم ماسی داخی دەریای پێ بنە بەندی مامە ڕێکانە بمرێ هەرچی دوژمنە و لێرە خۆشەکەی فەرمان لێرە خۆشەکەی فەرمان ئەو قوڕعەم مەزنە ئەی ئەگەر هی من نییە بۆچی بەناو منە لەگەڵ کاک حەمەد هێڵێم پێ چۆنە ئەو وتنە بۆ کاک ڕێکان زرار خۆی برا گەورەی منە بۆ کاک سالار زراری پێ چۆنە ئەو وتنە ئەو شەوکە بۆی شوێر دەکەم هەرچی پێتان دوژمنە هەرچی پێتان دوژمن هەی لاملان و لەولانە بەم شوێ خای دومامکانە بەم لاملان و لەولانە بەم شوێ خای دومامکانە بەم ئەگەر میوان ڕادەگری پێڵم با میوانە بەم ساڵ یادی کاک ڕێکان بوو یاخوا بە قوربانە بەم یاخوا بە قوربانە بێ هەموو لێ خۆشیە